لە کەمپی خانکێوە بۆ وەرگرتنی دوو خەڵاتی نێودۆڵەتی چووە ناو خەوی نوێژیانەوە. زینە حەمۆ تەمەنی 70 ساڵان بوو کاتێک داعش گەورەترین کارەساتی بەسەر شار و خەڵکەکەی داهێنا. ئەو لەو کەمپەوە بە کامێراکەی و هاوکاری ڕێکخراوەکان کەوتەوێناکردنی ژیان و ئەو نەهامەتیانەی بەسەر خۆی و خێزانەکەی و ئێزیدەکاندا هاتووە و چیرۆکەکانیان بگەڕێتەوە. ئەو گێڕانەوانە زینەی گەیاندە وەرگرتنی خەڵاتی ئیسکای نێودۆڵەتی بۆ ڕۆژنامەگەری. لە دورگەی ئیسکیا لە پەناڵێکدا بە ئامادەبوونی کەسایەتی حکومی و سیاسی و ڕۆژنامەنووسانی ئیتاڵیەوە، زینە باسی لە ژیانی خۆی و بەسەرهاتە ناخۆشەکانی ئەو چەند ساڵە کردەوە. ئێلیۆ ڤالانتینۆ، کوڕی دامەزرێنەری خەڵاتەکە و سەرۆکی ڕێکخراوەکە، سەبارەت بە گرنگی خەڵاتەکە و بەربژێرکردنی زینە دەڵێت: بەیەکەوە لەگەڵ لژنەی دادوەرانی نێودۆڵەتی خەڵاتەکە بۆ سەرنجڕاکێشان و ناسادنی بەسەرهاتی زینە بە میدیاکانی ئیتاڵیا، ئەم خەڵاتەمان پێبەخشی. ئەم کچە لە تەمەنی 18 ساڵیەوە توانیوێتی لە ڕێی وێنەی ڕۆژنامەنووسیەوە سەرکەوتوو بێت لە گەیاندنی هەموو ئەو کێشانەی کە ئێستا ڕوبەڕووی کوردستان بۆتەوە. دامەزرێنەر و سەرۆکی ڕێکخراوی ئایدی مرۆیی ڕۆژنامەنووسی کە ڕێکخراوێکی کوردی و ڕۆڵی سەرەکی بینیوە لە پێگەیاندنی زینەی فۆتۆگرافەر و ڕۆژنامەنووس لە ڕێگای کردنەوەی خولی فێربوونی وێنەگری و کردنەوەی پێشنگای فۆتۆگرافی لە چەندین وڵاتی جیهاندا سەبارەت بە زینە وتی: زینە تەنها یەک کەس نییە. زینە ئێستا دەنگە. زینە ئێستا وەکو باڵێز وایە، کەسێکە کە خەریکە پەیامی نەتەوەیە کە گەینێ بە دنیا. زینە نوێنەری ژنانی ئێزیدیە، هەروەها نوێنەری ژنانی کورد، ژنانی ناوچەکانی شەڕە کە خەریکە لە ڕێگای ژۆرنەلیسمەوە دەنگی ئەو ژنانە و دەنگی وڵاتەکەی خۆی بە دنیا گەێنێت. لە دوا ڕۆژی لە ڕەسمەکە و بەخشنی خەڵاتەکەدا، زینە بەم شێوەیە خۆشحاڵی خۆی دەربڕی بە وەرگرتنی خەڵاتەکە. گەلەکێفمموشمرەگەلە فەخرە ئەس جایزەکە هەڵ ئیتاالیا ببم، جایزە سەحافە و حقوق لە ئینسان ئەش بەر گەلێک تەشیع دەمێ و گەلێکقوەتێ دا بتر استیمرار ببم بخدمە خەڵکی خوا سەعدا خەڵکی خۆ بکەم بطریقا تەسویرێ و طریقا ڕیساڵێ بگەهینمە عالم. مێژووی سەرەتای بەخشنی خەڵاتی نێودۆڵەتی ئیسکیا بۆ ڕۆژنامەگەری دەگەڕێتەوە بۆ ساڵی 1980. خەڵاتەکە یەکێکە لە گرنگترین خەڵاتەکانی بواری ڕۆژنامەنووسی لە ئیتاڵیا و لەلایەن سەرۆکوەزیرانی ئیتاڵیا و فیدراسیۆنی ڕۆژنامەنووسانی ئیتاڵیەوە پشتگیری تەواوی دەکرێت. بەرزە حەسەن کوردستان 24، دورگەی ئیسکیا، ئیتاڵیا.